ئەی تو ئای وەڵا کەری سپی لە تو باشترە. وەڵا کەرە سپیەکە لە تو باشترە. خوێڕی وەڵا خۆڕی دەکەم ئێستا. هەچە توخمە هاو. هەوی کاکم دیانەبی گۆران شوگرم. چۆنە وەسقە جاران سەر پاکت هێنا ژان بۆ کاتێ لە کێسوانێ دڵدارم لە خۆ تۆرا دڵدارم لە خۆ تۆرا زامم بریندارانە چۆن یارم لە شارانە زامم بریندارانە چۆن یارم لە شارانە هەر دەبێ بیڵێمەوە هەر دەبێ بیڵێمەوە. کراوە چ ساعەتی بە تو چیەوە؟ کاکە دەعبای. کورە دەعبای چ؟ کاکە زەدێتە. کورە کاکە زەدێتە. کورە بڕۆ لێرە هەردووک بەسە. تخمە سەیە لە منیشی تێکدا ناسم چی لەکەم؟ ئەوە دیسا حسابی غەرەت کورە دەڕاوەستێ کورە حەی خودا بتاگرێنە واللە لەگەر ئەو زگە سوورە. ئەوە دەمەوێ بژمێرم. کورە ڕاوەستێ. ئادێ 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 لە من پاری بابم دانیشتە. ئادێ ئادێ کچە داستە وەرەو مەڕانم لەگە حساب بکە. ئەی خودا بتگرێنە واللە چ لە من پاری بابم دایە. والله دای بەجێتان بێلم والله. هەرچی ئەو نەڕە نەڕە لە چێ تۆ؟ چۆن لە چیمە؟ نازانی ئێرە گوندێ چت دەوێ؟ ئێ باشە گوندە ئەدی مەڕی ناوی بژمێرین؟ کا گەیشتێ چەند؟ ئەمن حتا نۆم ژمار بۆ دا. ئەی عەمرت نەمێنێ ئاخر کە دەمگو مەکتەبەکە تەواو کە. کچێ مەکتەب مەکتەبی چتە خودا عافوت کە ئەتوو بە خۆ بەو زگە ئەستوورە ئەمنتان لەو کونە ڕەشەی ناچتا لێ بکەم. ئەتوو ئاگا لێ بوو لە مەکتەب لە ڕیازە و ماتماتیکە چیە دەرنەچووی تەمەڵ. واللە لە ڕیازە یەکەم بووم دایە. ئێستا گەیشتیە چەند؟ ئێستا گەیشتیمە نۆ. ئەو بزنە گەورە نایەلی. کا ئەوەیان؟ بڕۆ بیگرە. دە ڕاوەستە ڕاوەستە. بزانمە تو گەلە زیرەکی؟ کامەیانە کوڕم؟ ئەو بزنە شامیەکەم لۆ بگرە. شامی؟ شامی شامی. پێ ڕاناگا. ڕاوەستە کامەیانە دای بڵێ. ئەو سەرزلەم لۆ بگرە ئەو سەرزلە. ئەوی ناوەند؟ ئەدی ئەوە نایە حسابەکەی لە من تێکدایە. ڕاوەستێ وا حساب دەکەم ڕاوەستێ ڕاوەستێ چامەدە. 1 2 3 4 5 6 ئەوە 7 8 10 9 9 9. کورە هاتیمەوە لە نۆ گەشتی 8 لە 8ەوە چووتەوە دەمرد و مرێ. ڕاوەستە تخوا من چەند نەزانم گەشتمە چەند؟ 11. 11. لە چەند بوو بۆ 11؟ لە دەوە بۆ 11. ئێ لە 11 بێتە چەند؟ بابی دەگەڵ من لە مەحلومم یە بخیندیە وەڵی لە مەحلومم یای نەخیندیە باشە. ئێوارە باش ماندی نەبی. حساریان لەسەر حسار لۆ زەعیف بن. ماندی نەبی کاکە لۆ ئاوەڕ نادێوە. ئەوە نیو بەشەرە. پێی چەند نووسە؟ کاکەوە لۆ نیو بەشەرەوە سەلامە. کاکە ماندی نەبی. برا ماندی نەبی. کاکە ماندی نەبی. زانم شارەی زەلامی چەند جوان کردیە. لە شاری زەلامەوە ها جوان دەبی. عسکۆی زگە سوورەم لۆ لە شاری دانایە لە گوندی دانایە لەبەر چی؟ وەڵڵاهی دەبی ئەمش بچمەوە لە گوندی شێتی بکەم یان دەمیتە شاری یانش ئەوە تا خۆم دەکوژم. خەلکی ئەو شارە دەری ئیقتسادیان لەسەر بووە هەموو ڕەق بوونە ڕەق. ئەی هاوار ئەو شاری چەند سک و جوانی هەیە. تازیەتان هەیە؟ لۆ قسەی ناکە کاکە لۆ بە جواب نایێ برا ئەتو لەگە تو مەزەرام تازیان هەیە بەخوای پێ دەچم واللهی بە هەر جەوەکەی تێک دەدەم ئەو سەر کەلوسەی وەکی خوڵا ناوی بە غەڵەتی لەسەرەوەکەی مانا هی خۆی. ئەی ماشەڵڵا هەر ئاوڕەگەوە مادەم ئاوڕش نادەیەوە خوا حافیز خوا لەگەر. سلام علیکم. علیکم السلام. ئەوە سینەمایە؟ بەلێ. فلیمیش دەکا؟ فەرمی فەرمی. وەڵا وەختەکی درەنگیشە. ئەو فلیمەیش دەکا؟ فلیمەکی زۆر خۆشە. ئەی ئەمرت نەبینی ئەرێ وەڵا ئەوە داچی نەیتانی بێ جامەکی لۆ بکا؟ ئەوە فلیمە فلیمی شەرەوارە بێتەمای چ؟ ئەوە تو لە کێ هاتی؟ دەرێ عەلی بابەی. وەڵا ئەوە لە شا- لە گوندی هاتم. لە گوندی هاتی؟ ئەرێ وەڵا. بە چەند دەلۆ؟ بەخۆی بلێتی بە 750 ئەتوش لە گوندی هاتی 250 دەکا. 1000 دینار دەکا؟ بەلێ بەلێ. دەی برام زوو بە ها خلاص دەبی. چ خلاص دەبی؟ چ منی تیا؟ دە زوو بە تەمەشا کە درەم کە برام. کە چ ئەوە کەس قسەی ناکا ئەوانە بەس ڕسمە. کورە بابە درەنگە ئەوە خاوە بەس ڕسمە سبەینێ فلیمیش دەکا وەرە وەرە. ئا مەعنا پارە لە بۆ سبەینێ. ئا وەڵا بۆ سبەینێ گرێنتی دەبڕۆ دەی. ئەو کابرایانە هات پارەی ئەو ماستەم نەبڕی 12 مەنزەر ماستی بردیە هیچ ڕۆژێک وەها تاخیری نەکردیە نازانم ئەوڕۆ لۆ تاخیر با دەمەچی دیش چاوەڕێی دەکەم. باشە دایە ئەتو دەزانی چلۆ من دەکەی؟ ئەتو لۆ نایەی ئەو زگە ئەستورەم لۆ ئەقناعکەی ئەو ئەوە کو خەوی لێکەتێ خەو تەمەشایکە. یاوەڵا خەوی لێکەوتووە. ئەی دنیا ئەی کو خەف بوو بە ماستە ئەو پیاز. خودا دەزانێ گورگەکەی ئەوێ ڕۆژەکە بهاتبایە ئەوەشی ببردبایە لەگەر هەر سیمەڕەکە هەر ئەو هالی دەکەن. ئەوە چ دایتێنی و ڕانێ مارەوەدان؟ ئەی دی پێم نەوتی کوڕم سەرکە پیازێک و جامێک ماستاو. چیتی؟ چیەوە؟ بۆن دێ؟ ترشایە ترشا ڕۆژ لێیدایە. هەتیو ماستە پترشێ مردوو مرێونە درۆزنی. ئەوە هی ماستاوەکەیە هیچ نییە کوڕم هیچ نییە. خوا خوا قەوەتت دا لەگەڵ پیاوە. لۆ هەتیو لەوە نەبووی؟ یەعنی ساڵحۆکە؟ بەرێ. شار ئاوا خۆشە؟ کا پارەی ماستەکانت هینا؟ 12 مەنزەر ماستت نەبرد سبەینێ؟ ئەوە تۆ لەگە مەنزەرە ماستی توخمە لە لایەک مەڕ بەبێ ساحێب لە لایەک ئێ ڕووڕی وەشت و خەوی لێکەتبوو لە ئاگا کورە تۆ وە چ دەرێ چ؟ پارەی ماستەکانت هینا یان نا؟ ئۆ کو تێکچوم لەگەڵ ئێوە ئەمن لەلایە باسی شارەکەم ئەوە لەلایە باسی پارەی ماست دەکا مردووم لێرە چون دا دەڕا باسی شارێ بکا سا چەند خۆشە. دیسان مەسەلەی شاری تا هینا گۆڕێ. سەرم حەز لێیە بچم لەگەڵ ساڵحۆکە هەندەم حەز لێیە تا خودا دەڵێ بەسە دە بڵێ کوڕم بڵێ. بابە شارت دیتیە؟ ئەدی کو کوڕم نەمدیتیە هێشتا ئەتوو نەببووی ئەمن شارم دیتیە. شار گەورە بووە. کەپەکە زۆرە شفتی زۆرە پەلکەنە مارە بە پەلکەنە سبەینان زوو گاز دەکاتن ئەدی ئەتۆ لە بە ئالیکی حەیوانانتە. کوڕم مەڕ بەبێ ئالیک ناژی دەبی مەڕ ئالیکی هەبی. دوایش ئەمە لە بۆ شاری دەست نادەین، ئەمە چ لە شاری بکەین؟ ئەمە حەیوانی ببەینە شاری، کەرێ ببەینە شاری، مەڕوماڵاتی ببەینە شاری، قاز و قورینجی ببەینە شاری، کورە وەزعی مە لۆ شاری دەست نادە ئەی هاوار بەسە واز بینن ئەوەندە باسی شاری مەکەن. ئەتو لۆ کە باسی شاری دەکەن هەموو قەلبە ئەسپێ تێدەچێ ها؟ قەلبە دەموو دێتە خروپ مردومرێ حەزمان لە شارە و بچینە شار و تۆزە مسەقەف ببین. سلام علیک. وعلیکم السلام. وعلیکم السلام توخمە. ئەڵێ بیبەرێ تێکرا مردومرێ. ئێ ساڵحۆکە بابت گەلێکی پێ ناخۆشە کە ئێمە دەڵێن دەچینە شاری. چت لەگە بابم پێ ناکرێ. نا نا من پێکی دێنم ئەڵێم بچینە شاری گەلە خۆشە. سێ چار بە کەلکەمە نایە بەسە واز بینن وەڵا چاومان پێ ناکەوی بەخوای ئەمە کەلکی شاریمان نیە و ئاه. کورە پیاوەکە لۆ کەڵکی شاری ئەدرێ لەوێ پەلکەنان نیە؟ دایە بێ لە پەلکەنانی. ئەدی. پێشترێ سوننەت بە گەزە بوو ئێستە بە مقەسی دەبڕن شار گەورە بووە تەتەوڕی کردیە. ئافەرم بزانە چەند زیرەکە ئەوەندە چۆن شارێ فێرە سەقافەت بووە دەڵێ چ؟ باسی دختۆرانیشت بۆ دەکا ها ها تێدەگەی؟ ئەکە قەیدی ناکا ئەوەشتان لە بۆ تەجروبە دەکەم بزانم ئەنگۆ لە شاری ئیدارە دەکەن یان نا بەس جارێ چ ناکەین نیوە مارەکی دەبەین هەمووی نابەین ئاما وەڵاهی ئیدارە نەکەن دەتان هینمەوە ئێرکانە. ڕەحمەت لە گۆڕی لە گۆڕی بابت. سێ چار مەڕان دەبەین یەک دوو عەلەشیش دەبەین دوو مراوی و خەڵاس زیاتر نابەین باشە ئەما شەرمەزارم نەکەن لەگە جیرانان لەوێندەرێ. نا نا خەمت نەبێ. بابە خۆ قەزیە هەر ئەوە نیە ئەمن مەڕ لۆ بەخێو کەم حەز دەکەی دوو ئیشت لۆ دەکەم شواناتیش دەکەم شامینۆکیش دەفرۆشم سبەینان زوو گاز دەکەم شاشم شامینۆک ئەدی کورە زۆرە قەیدی ناکە لەوێ شامینۆک زۆر دەفرۆشێ کچێ ها لە بۆی بکورێنە بە هەر هەر بفرۆشیتن بەس شوانی لە شاری نییە ها ئەوە پێت برێم. بەخێو دەکەین سێ مەڕان بەخێو هەر دەکەین. هەسە هەسە هەتی مەسە هەسە بڕە بڵێ مڕ ماڵاتەوە دەرێ شاری شار لە داکم بابە دانی. ئەرێ بەخێرێ ئیشەڵا کەی دەڕۆین؟ ڕاواتی و. دەزانی کەی دەڕۆین؟ ئەوە تازە ئەنگۆ بە هەردووکتان بوونە یەک مەجبوورم ئەمیش لە گەنگۆ بم. وەیە. دوو سێ ڕۆژی دی. هەنگزنە شاری. دەچین دەڕاوەستا وە دەچین. دوو سێ ڕۆژ دی برادەرەکم هەیە پێم گۆتیە ئەوە بەتەما غورفەکمان لۆ پەیا بکە نیوە مارێکی دەبەین و دەچین. ئیشەڵا بەخێر. بەخوای پێم خۆش بوو ڕازیم. ئەجا قوڕ بەسەر ئەوەیە بێتە دراوسێم و دەڵێ لۆ مەڕدێنا وەڵڵاهی دەقڵیشێنم هەناسە ساردینە. لۆ مەڕ دێنا و لۆ بۆنی بزنت لێ دێ لۆ لەو وایە قابیلە شار چیە؟ باباتی ئەتوو لۆ لە شاری پەنیر نافرۆشی فێرە ئەوەی نەبی ها جێ دەی کورە. چاخانە. چاخانە. ئەها. نا نا کوڕم فێرە چاخانە نابم ئەمە ئەتوش ئازابە زوو زوو شەڕ لە بۆ بابت پەیاکە بەخۆ بە سالحۆچی. قسەیتی قسەیتی دەم دەم کەلێک باوە کوڕم. کورە ساڵح ها ساڵح وەرە هەتی بابت ڕازی بوو. بابم ڕازی بوو. ئەدی لە بۆ شاری. ساڵح بزنێک دەدەی بە عەرزە دەیکەینە خێر لەبەرێ کە بابت ڕازی بوو. دوو بزن دەدەم ئەخلاقی بزنەکانم وەرگرتیە دەم نادەم دایە لێ ڕاهاتی مەدەرم. دەکوشتمی ئا. عەمرت نەبی بە قوربانت بم بابە ئەقناع بوو. چەند جوانە. ساڵحۆکە. بەرێ. دەڵێم خود لوا تێک چۆ خود خود خوی بزنەکانت لۆ. ئەو هەم فێرە بزن بوومە. ئاخر لۆیە حەزم لێ بچمە شاری بۆ خۆتان تۆزێ پاک و تەمیز و ڕێک و پێک بن. بڕێک بەحسی شاریم لۆ بکە بزانم لەوێ چ دەکەی چ ناکەی چ کاسبی دەکەی. شار سینەمەی لێیە پیاوی فێرە چاوی دەکاتەوە چاوی پیاوی دەکاتەوە بابە هەموو شەڕە گولێ تا تا ئەدی. ئەهاها گوێ بگرە پیاوەکە دەچینە شار ئەو هەتیوە سەلک خڕە دەخەینە مەکتەب تۆزە چاوی دەکرێتەوە تۆزە پاک و تەمیز نا هەتی وا ناڵێم مەقسەدم ئەوەی خوێنەوار بیت کوێر نەبیت ئەمە یەک تۆزێ پاک و تەمیز دەبین تۆزێ فێرە شتێ بین نانێکی گەرم و گوڕە خۆین نەجاتم بوو لە نان کردن و بێنەوە بەردە ئەدیک و ڕۆژ تایەر هەموو پەنجەکانم ڕ هەندە بزن دەدۆشم ئەوەش خوی بزنی گرت. ئەدی ئەتوو چ دەکەی لە شاری بە من نارێی؟ ئەمن ئەگە بچمە شاری بابە ئەتوو مقەفەز دەکەم مسەقەف دەکەم ئەدی هەردووکمان کراوەکانی لێ فڕێ دێن بابە چاکەت و پانتۆرش لەبەر دەکەین ئەدی ئا دەچینە شاری. ئەوها. ئەدی. دای کوڕم دای. ئەدێ. هاو. ئەدەی. کورە قوزە قولە چ دەیەتی؟ ئەوە چ دەکەی؟ بزن دەدۆشم. تخوا ئەوە بزن دۆشی نەوایە کونەکە بۆ ئەوەندە پشت بوویتەوە تەمەشای وەستە زبانەکە. ئەمر کورد بیڕۆ. ئەی دە بگرە دەی بدۆشە. ئەتوزام لە خۆشی شار ئاگات لە دنیا لە ماوە. لاکەوە کورە تخمە لاکەوە تخمە ئەو. ڕاوەستە تیم ڕاوەستە کوڕم ڕاوە. بەخوا ساڵ حەورۆک شێت وێت بووە. پڕی قشپل کردیە. هەتیو لۆ نەدەمە پەلە مردوو مرێ. ئەوەیە ئێستا دوا دەچم لە ژوورەوە دەیپاڵێوم ئەمرت نەمێنێ. ئەوە دەزانی لە بۆ کێم دەوێ؟ لە بۆ کێ؟ لە بۆ ساحێب خانووە تازەکەی شار. ئۆ ئەوە لۆیە دەیگۆ جاردی ماستینگۆ زۆر بەتامە. ئەدی بە لەزەت نیە ماستمانە تیو؟ بەدی ساحێب خانەکەش وێ دەگۆ. ئەمرت نەمێنێ. کورە وەرە دە وەرە ئالیشم دەو مەڕانە دە وەرە. لۆ بەخۆت پێ ناکرێ دیارە. ها وەرە مڕم خواردبیان لە ناو مەڕا خوراب ئە. یا ربی هەر بتخۆ. دە بەلەوێ بیان دە ڕێک بە ئەولای. گوندت مبارک بی. بابی ساڵحی ئەوە دەرێن دەچێ شاری. ئەرێ وەڵا. لۆ بار دەکەی لێرە. بەخوای ئەوە بەتەماینە بار کەین بڕۆین چ بکەم. بابە بار مەکە و بەجێمان مێلە. ئەوە چ بکەم بەبنم داهات. لۆ دەچێ شاری. وەڵا دەشت خۆشتر لە شاری. خوا بەخوای ئەوە خانێکمان گرتیە لەوێندەرێ ئەوجا ئەو مەڕانەش هەندەکی دەبەم ئەویش لە کنەنگۆ بەجی دێری. ئێ قەیدی ناکەم بران ئەوان دیکە دەفرۆشی؟ نا وەڵا ئەوجەوە نیوەی مارمان لێرە دەمێنێ نیوەش لەگەڵ خۆمان دەبەین. وەڵاهی عەز دەکەین نەچێ شاری هەر لێرە بی. کورە ئەتۆ لۆ خێرێک لە دەمت نابێتەوە هەی ماڵتت ئاوا کرد ئەمە سێ ڕۆژە لێی دەپاڕێم تا نامەتە سەر خان هەی ڕۆ لێماگەڕ بابە بۆ خۆمان دەچینە شارێ تۆزە چاومان دەکرێتەوە دەڵێم بابی ساڵحۆکێ شتت حازر کرد؟ ئا پەرێ دەزانی چیە وەرە پێت برێ ئەوە باوە هەتیو. خانێکمان گرتیە کابرا خەبەری هینایە نەبوو خۆت عازر کە بە سال عۆچی برێ سبەینێ زوو بستە دوو مام پیرداودی قەلابەکەی عازر کا و بینی مارەکەی لێ بار دەکەین و دەڕۆین. ئەرێ کاکە تو لۆچی برام جوان دانێ باشە کەپڵەکان هێشتا هەندە گڕزینە لە دوا دانی کە نەشکێوە نییە ئەوە چیە ئەو نەجاڕە چیە بۆ دارانەی لێدانێ وەستا خالید بوو دەست خۆش نا باشە باشە اعترافی پێ دەکەم خەفتەش دەزان کو دەگرنەوە نییە کو دەگرنەوە خەفتە کو نازانی کو دەگریەوە باشە فێر دەبی فێر دەبی ئینشاءاللە جناب مهندسەکەی ئەمن ئەوە ئیشراقی ئەو خانەیە دەکەن ناوەڵا برا گوتم زام عەمەلەتان ناوێ بابا عەمەلەی چ عاری چ عەمەلە ماوە زۆر عەمەلە سای سەر پشتی یەک دەبن بەرجی تو عەمەلاتی باش کاکە مەمنون چاو سەرچاو خەلەگەر سەرچاو. ئەرێ مەرکەز شوڕتەیە دەرکەی مەش معەدەل کرایتەوە. تا ئێستا مەڕۆ چاو نەگوشتیتەوە بکەنە خێرەوە جیرانەک ڕۆی دوژمنەکمان لە خۆ مشکلە نییە هەر با من مادەم شەکرۆکەی بکە بە خێر. خوای جیرانەکی باشە ئەرێ بەربە شاتر لە مارەیە؟ با بابت برێ بەربە بۆ هاتیە باشە؟ زەبرە بۆ کێ؟ فەرموو فەرموو کێ؟ فەرموو کوی فەرموو فەرموو باشی لا کاک شابان ساعتێک باشی. باش چاوەکەم فەرموو فەرموو یەکونە ئەوە چیەوە؟ ئەوەیە چوکلێت و ئەو شتێ شەکرۆکەیە لۆ منداڵتان بووە؟ کورە بێ عەقڵە من منداڵمان لە کێ بووە؟ کاش منی نایە. لە من واژین تێنەماڵە ئەی ئەوە چیەوە؟ شەکرۆکەی بخۆن تەوزیعکە. وەرە. بەخێر هاتن. خودا عەفوت کە کوی باشی. شەکرۆکەی نایتەوە خێرە. ئەوەی خێری چییە؟ ئەوە دەزانی چییە؟ بەڵێ. ئەو جیرانە خراپەکەمان هەبوو فتنەچیەکە. ڕاستە. ئەوێ حەیوانیان بە ئەوێ حەیوانیان هەبوو هەموو شتەکیان. ڕۆیشتن بەتاریان کە ڕۆیشتن. ئەوە خێرە بە بۆنەی هەندێ. ئەلە وەڵا ئێ تۆ ئەو زەلۆ حەفلەیەکی ناکەی. حەفلەی بکەین. ئەرە وەڵا باشتر بوو حەفلەکە باشتر. مەولود باشتر. مەولود ئێ مەولود مەولود. دە فەرموو داشە. ڕوخسەتەیە؟ ئای چۆن ڕوخسەت نییە فەرموو فەرموو. وەرە ئێرە. دانشە دانشە. وەرە کوڕم ئەوە هەڵگە دەی. ئەرە وەڵا کاکە. جیرانێکی خراپ بوون خراپ. ئەوە چیە سیتۆیە؟ نا ئاو ئاو سیتۆمان نییە. وامزانی سیتۆیە. وەرە کوڕم. عافیەتت بێ وەز. بەینی خۆما بی لەبەرەوەی بەرداغەکە جوانە تامەکەشی خۆش بوو. ڕاست دەکا. شێخێ خۆ دەزانی. تەبان. ئێ کاک شەعبان وەڵڵا ئەو خێرەت کرد زۆر زۆر چاک. دەزانی بۆ؟ ڕاستی جیرانێکی خراپ بووی وەنیە؟ بەرێ وەڵا جیرانێکی خراپ بوو هەرە پاس بوختان کەر الحمدللە لە کۆڵمان بوو وەڵایی چا ئیشێکی چاکت کرد. مەڕیان نەبوو؟ بۆنی چێرێ مەڕی هێڵ ببووی. ڕاست دەکا. وەنیە؟ ئەرێ وەڵا ئیسراحەتمان کرد ئیسراحەت. ئەم پارەم نییە ئەگە پارەم هەبا کەرەکم دەکوشتەوە کورە برێم ئەوە مەڕەکم دەکوشتەوە. حەقی خۆتە وەڵا مەڕەکەش باشە. ئێ وازشم لە سینەمەکە هینا. وەڵا برام چاکە سینەما لە تو ناوەشێتەوە کاک شەعبان. کورە ئەوجە برێ چ؟ چێ؟ دوونێکە نەفەرەکی گێل و هێڕ و هوڕ هاتە ناو. ئێ؟ سینەمام قەپات دەکرد وەڵا کاکە دیتم نەفەرەکی هێڕ و هوڕ هات. بەلێ. هات گۆتی ئێرە سیمەنەیە؟ ئوو سینەما عەفوەن یان سینەما. ئا دڵی چەند خۆش بوو. زۆر. پێدەچوو لە دەشتێ هاتبی. توخوا؟ ئا ئا. هات تەمەشا ڕسمەکانی کرد ئەمنیش گۆتم بینە 750 دیناری. ئەترسم شێت بێوە. نا نا کورە خۆزگە شێت بایە شێت دەوێ عەقڵ. ئێ 750 لێستان گۆتم ئەتۆ لە کوێ هاتی گۆتی لە دەشتێ هاتیمە. گۆتم مادەم 250 دیش بینە. یان فەزل زیاد لێ وەرگرت. ئا. لەبەرئەوە لە دەشتێ هاتیە. ئا وەڵا لە دوایە کاکە. بەڕێم کرد گۆتم سبەینێ وەرەوە ئێستا 1000 دینارەکەی وا لەناو بەڕکم. ئێ دە تۆ وتت پارەم نییە ئەرێ 1000 دینارت پێیە. گۆتم نەوەک بە قەرد داوا بکەی. واز لەوێ بینە بێنە سەر مەسەلەی خۆمان ئەو خانییە ئا بۆ چەت دەوێ؟ گۆتم ناسیارەکی خۆمان هەیە ئێ ئەگەر بێت و لە بۆی بگرین ئیسراحەت دەکەین. دە چ قەدە پێ دێنێ؟ ئا بزانە پێی نارێ. خزمتە؟ کورە لە خزمیش نێزیکترە. سەرچاو من پێ دەرێ مشکلە نییە. ئەوجە بزانە بە کرێیەکی کەمیش بی باشە. وەڵڵە بە خۆی بە 500 دیناری دابوو ئەمن ئاگام لێیە بەس وەها دەکەم بە 450 دینار بداتێ. تەبع یان عادی؟ تەبع ئەو پارەیە. ها سویسری. ئەدی نەکسی سویسری ئەدی 450 دینار سویسری کا تەبعە 450 دینار. سوار و گۆتم نەوەک تەبع بی. غەمت نەبی نا هەموو ئینشاڵڵا بۆ جێبەجێ ئەکەم. باشە خەمەکم لۆ بخۆ باشە. کاک شەعبان. بەرێ. بەرێ من تەلەفۆنی بۆ ئەکەم بزانم چەندە بەس بەسەر چاو. بەس جدی بە ها. جدیمە وەڵا. باشە. نا نا وەنی ئافرەت؟ وەیە. ئا ئەوە دەزانێ. دەبێ بۆی بپرسم نا. نا نا بۆی دەگرم. ئێ دەست خۆش. با ئەوە ئیشە خۆی. ئا ئەوە شیرینیە بە بۆنەی ڕۆیشتنیەوە دەعبایە. چی بوو کاک کاک شەعبان چیەوە؟ کورە وەخت بوو تاخمی دانم دەربێ. لا حول ولا وەرە بابە وەرە ئەو چەکوچەی بینە ئەو شەکرەکەت لێ بشکێنم. بڕۆ پلایسی بۆ بێنە بڕۆ. ئێوە سەلامەت بێ ئەوە چ تێنایە؟ ئەوە لە خارجەوەی دەنە بزنی بزن پێ بتڕی خۆ نەکرایە ئەمە ئەوەی بخۆی. یانی ئەمەش ها؟ نا نا عەیب نەبی عاشە حازری. بزانم وەڵا کاک شەعبان. باشە خەمەکم لۆ بخۆ باش چاوم. سەرچاو سەرچاو جدی بە کاک شەعبان. جدی. جدیمە وەڵا. سەرچاو وەڵا چی دەفرۆشی چی دەکەی؟ فرۆشتنی چ بابە؟ ئەخێر کە باش بۆ من ئەو خێرە بکرد. بدە ماڵی کاک محەمەدیش. خەمەکم لۆ بخۆ سەرچاو سەرچاو. باش خوا خەمەکم لۆ بخۆ. خەمت نەبێ نا پێی دێ. دەوا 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 دەکەکە بشکێنەوە. بارۆ داوە دەرکەیەوە. ئەوەیان دیوارەوە. دیوارە. زانە تانی دەرکەکەی بگۆڕی. ناتانم پارەم نییە جارێ. یاڵا خوا. خواحافیز. دەفەرموو. لەوە خانێ بگرە. ها؟ ئەوە لەوانە خراپترە کچێ. ئەوانە لەوان مشکە. یەکێکی ببینێ یان لەوە هەر تێر کوڕی لێکدا. ڕۆژ نەبێ. شەعبان شەعبان باشە؟ زانا لەوەندە ئەو لە تۆ باشتر بوو خێرەکەی کرد تۆ ئەوەندە چ پێ ناکەی؟ یان بچم سەر مەڕەش سەر برم؟ ها؟ ئەو خێرکی تەواو ئەوە هەی 250 دینار شەکرۆکەی کڕی کردیە خێر. باشترە جیرانە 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 داشە. کوڕم ئەوە گەیشتینە شاری ئەوجە بزانم ئەنگۆ چم لۆ دەکەن کو تووشی مشکیلەم دەکەن. ئەوجە خۆ بابە هەر کۆچی بی ئێرە باشترە ئەگە مشکلەش بکەن عالەم قەلەبارغیە لێکمان دەکاتەوە. ئێ کوڕم قەیناکە لێکمان ئەوە سێ چار ڕۆژە هاتینە ئەنگۆ چتان نەکرد. ئای دە ڕاوەستە بابی ساڵحۆکێ نابێ تۆزێ دانیشین ئەو بەر و دراوسیانە بناسین بزانین کێ و کێ نییە و خزمە و ناسیاوە و ئەتوو لا بەپەلەی. ئەدی نەهاتنەکردمان دوو سێیەک. ئێ قەیناکە هێشتا ماوە هەو لەو سەرە کۆڵان هەندە زۆری تێدایە. دەبێ حەفت سەر لەو سەر حەفتمان لەو سەر و حەفتیش لەو سەر ئەم دەبێ ئەمیان بناسی. ئەدی ئەو دە لۆ من ئیشێ دەکەن. وەڵا دەتکوژم وەڵا. کێ دەکوژی کورە توخمە سا. کورەوە چتە توخمە وەرە بزانم وەرە. ئەی دەرە هەنکەوە وەرە دەی. وەرە ئەتوو گۆرانیەکمان لۆ برێ دەی. گۆرانی با لۆ گۆرانی با لۆ برێ مقامان برێ. ئەی بی خەرا دەسم دەست قەسەم منی گەر مەست قەسەم منی گەر مەست. ئەی کوڕە با قوربانی سەوتت بم. ئەوە برای ساڵحۆکە. کورە چیەوە؟ ئەوە چی خێرە؟ ڕاوە کوڕە دە ڕابزام خێرە فەرموو کاکە یاخوا بەخێر بێ سەر ئەوە چی تێدایە؟ ئەوە هەموو لە ڕێیە بەخۆم خواردم. ئۆی عافێتت بێ ئەوە چیە تۆ کێی ناوت چیە؟ ئەمن جیرانتانم شەعبان بە زەوان گۆ کەی نەهاتینێ؟ ئۆی تازە هاتین ڕەبا لۆ نەتزانیوە برا؟ تە فەرموو ئەمنیش بەتەما بووم لە بۆ خزمی خۆم بیگرم. چ؟ ئەو خانیە. ئەوە چەند لە مێژە گرتومانە برا لە وس هەتی وس. بابا ئینا چ بوو؟ هیچ نییە برا هیچ نییە مەترسە هیچ نییە تۆزێ عەجولە. ڕاوە هەتیو. ئەوە جنۆکەیە ئەوە؟ نا بابە ڕۆ کوڕنا. ڕاوەستە میوانمان هات دەوس بن. مێوان هاتێ بابە بابە مێوان هاتێ بڕۆ. کورە بابە وەڵا من دەڕۆم بزم بچم باجی ماحۆی کەم. ئێ ماڵت ئاوا بێ. ئەرا بینە بینە بگرە بگرە بینە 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 بەمەوە بەمەوە. زانی لێ دەریکە دەرێ بەکن ماحۆی. دەریکە. ڕۆ ڕۆ ئەوە هەتیو تۆ بزاری حەیاو ناموس بردم ها لۆرە بێتر بێتی کوڕە. یاڵا ئاگا لێ باشە. ڕسمە نۆژێ. ها کاک شابان ها چیە؟ ماحۆ. ها. ئەوە چیە بابە؟ ئەو خانی جیراشە؟ چێ جیرای؟ خانی؟ خانی مار؟ ها؟ لۆ جیرا لە مەحەتەیە لە کوێ؟ لە ئەحداسی. ئەحداس؟ کورە مار مار ئەو مارە. جیرایە؟ ئا جیرایە. کو جیرایە؟ عەفلەشەوە لە ژێرە عەفلەیە. بەڕاستەوە؟ ئەوە لۆ جیرایە؟ نازانم وەڵا دیارە چووتە مەحەلە و عەفوەن دیارە پێش من جیرایە. کاکە بڕۆ بزانەوە چیەوە؟ کێوە؟ منم منم. کێوە بە سەبری لە دەرکەی دەدا؟ منم. وەڵا دیسان سەر ڕووتێکی کە هاتووە. سلام علیکم. علیکم السلام. کەی هات؟ بەخێر بێ کاکە. خۆش بێ ئەخوا. ئێ ژیرا بوو. کێ گرتبووی؟ های. بۆ بۆ خزمی خۆم گرتبوو. کورە برا. بابا ئەمە بووین ئەمە غەڵەتیە تو غەڵەتی ئەمە غەڵەتم ئەمە بوو گرتمما غەڵەتی کاک شەعبان ڕاست دەکەم بۆ گرتانێ ئەمە گرتمما کاک الله اکبر ئەمە ڕاوە کوڕم ڕاوە با نەبێتە ڕاوەستە با مشکلە. تێبگەم. ئەتوو لۆ ئەوەندە سەر شێوە. ڕاستە. کاکە گیان فەرموو. ئێمە هاتووین دۆخان فەرموو چت دەوێ؟ والله وتم ئەو گیرا بوو. ها؟ ئەدەرگا بزنانە داخە با لێنە دەرەوە. ئەها. قەپات کە کوڕم. ئەها بزنتان هەیە؟ بزنمان هەیە. ماشەڵڵا. قەلمان هەیە. ماشەڵڵا. قازمان هەیە. ماشەڵڵا. هەموو شتێکمان هەیە. لۆ ماشەڵڵا. پێت ناخۆش لێگەر کوڕ والله عەیبە. ڕاوەستە کوڕی بابا. کەرمان هەیە کەر. کە ئارە وەڵا کەریشمان هەیە دوو لە ڕۆژ. الحمدلله شکر یعنی باشە والله. شتتان نییە؟ نا وەڵا ئەومان دەست نەکەوت. والله وبالله لێرە یعنی جیرانمان هەبوو عین مەڕیان هەبوو بزنیان هەبوو بەس باش بڕۆشت بەس باتنە جێوە. ئارە وەڵا. وا دەستت پێ دەرێ مادەم ئێرە گیرایە بە کاک شەعبان دەلێ باش نییە؟ جا لۆ ناچی پێی بڵێ برا ئەسلحێک دێک ئەسلحێک دەڕوا هیچ کەم بۆ نەنێری ها یان ئەسلح لە پێش من هاتبوو. هادی کو ئەم خوا حافیز. خودا حافیزت نەبی. ها چیەکەیەوە؟ وەڵا حەوشی دەشۆم. ئێ چیت لێ نایە چیت لێ نایە؟ وەڵا لەوەش حەوشی دەشۆم ماڵ دەشۆم. ئێ گۆشتم نەکرێ ئەوەم نەکرێ نەموت بۆ مامە کە شوێش بکە بەکەم مێوانێک دێتە یان نا؟ لێم نایە لێم نایە. ئێ دەزانم جیرانان لێمە کرد ئەو دوێنێ چوومە لایەن نییە والله وبالله تو بێزار بووە یەک ژنێکی هەیە ئەفلاتون ئەفلاتون ئەمری خوارد خوارد. والله نسبة بشي برايم من باب تونا روش حتى نسوتاو لدستيا ما حوشاش ما قش بلا حديقة ما لبوني مالي بلقى شفتي ما مرداتە ژۆرێ مرديت شنو حديقة نيش مالي من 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 بدي بشو بەڕاست بوو بەکارش نەمایە وە من چیە؟ برتو دناكم والله دسمة كشي نەچێ بخواي دسمة كشي نەچێ تووشی مەشاکلم مەکە وەرە نەڕۆی وەرە نەڕۆی وەرە وەرە والله دروح وەرە کێوە؟ انا قشت ما ما بزناني ويا جارێ بڵێ سلام عەلەیک. السلام عليك فينا مردي لدس بولو لدس بلكه شفتي وما بزنت ئەجە چت دەوێت؟ بۆ گەلی پیسارە و ڕسمی هاتوونە لە گوندی بەدان بێزار کرد بە کێڵێ بۆ بەڵێ وەڵا دەبێت. حەیف نەکرد بەخوا بای چت ناساڵ حوکێ بەس حەفازەی کرد لە بۆ بزن و مەڕە. ڕۆژ حتى ناتوانم حەوشەی شم نا حەدیقەم مایە نە ماڵم مایە ئێوە هاتنە بەڕاستە جراکەی بێ بکەن تێ خوشکم هەتۆ قۆڵێ بڕە ژوورەوە بڕە ژوورە تاتیتکم لێ ناتیتە بڕە ژوورە لێ بڕە ژوورەوە. ئەو مەبزانەی نییە ئەو مەبزە خەلی جوانانە ئالۆ والله جوانە زۆر حەزم لێ ئەگەر جا بەجا بێنە ماڵمان بێنە حەدیقە با بخۆن لە باتی بەشی نادم لە پلیزەکە باوان بخۆن ئێ وەڵا زۆر مەمنونین دە فەرموو بڕۆ لە ماڵی خۆت دەی جاری کەری دە دەرگای من بە شەڕە شەق و شیتەشی وەڵا دێم و دە بڕە دەی بڕۆ لای بڕە دەی هەتا ناتم چونکی ئاوا لەسەر پێ مەخەم بڕە ها زانە پیاوەکە چەرەکەی زانە زانە هەی کەچەر ئەوە چییە وا گرا وەرە قەیناقە هیچ نەبوو هیچ نەبوو چی وتۆ لەسەر من قەیناقە بڕۆ ژوورە ئەتو بڕۆ ژوورێ بڕۆ ژوورە بڕۆ ژوورە بڕۆ ژوورە بڕۆ ژوورە ئەتو بڕۆ ژوورێ خوشکم چی نەبووە ئێمە جیرانی حەزەکە مەرەکە دێتە ماڵمان حەزەکە کەرەکە بڵێی تو نەڕێیت. مەڕ دێت بزن دێت خاز دێت پاشان بزنی مەڕی من کانێ پیسایی کردو لە حەوشێ یەک بارە حەفازەمان لە بۆ کڕی. نەخێر نەمدیوە نەپسە ها پاکو تەمیسە. ئەدی لۆ ژنە دۆمە داو زمانی درێژە. قەیناکە من نەیزانی قەیناکە ئەو جارە لەبەر خاتر من خوشمە بۆ خاڵی زینە بۆ ئێمە جیرانی. دەڵێ ئەو گەڕەکە هەموو سەریان کەچەڵە. ئەو مەنتقەیە هەموو ڕووتی لەبەر ئەو ڕۆژە لێمانە داتەوە لەولا وەنیە؟ ئەرێ وەڵڵا. کچێ هەستە کچێ بەسە ئەتوو لە سبەینێ عەتا ئێوارێ لەوەتێ هاتینە هەولێرێ هەلە بە دەرکەی دانیشتی. لۆ چیە؟ چ ڕێگام گرتووە؟ کو ڕێگا نەگرت هێشتا لە گوندی بووین باشتر بوو زار بە زار ئیشەکت دەکرد خزمەتەکت دەکردین ئێستا خزمەتەکەش نەما هەستە وەرە ژۆرێ هەستە. ئاخر حسکۆ شار گەلێ خۆشە کورە بەردەرگایە گوندی هەموو یار بەدەرگایە کچێ بەو نیوڕانەی ئاخە کێ لە دەرێ بەو دنیا گەرمەی؟ ئەتوو ئاگا لەوەیە لەوە ها ها بزانە بڕۆ بزانە چ دێ بڕۆ بزانە چ دێ بڕۆ. چ بووە چ بووە بڕۆ کا؟ بزانە ئەو کەچەرە چ دەڵێ بڕۆ. کا کەس دیار نییە. بڕۆ لە دەرگاکە ئەتوو هەستە وەرە ژۆرێ دە هەستە. دوایی دێم دوایی جارێ. حەیات بردین دە هەستە وەرە ژۆرێ. وەڵا بچینە هەولێرێ دیارە لە بۆ عارەت بوو. دوایی دێم دوایی ئیشم هەیە تۆزێ. دە زوو بە دەی بە پێشم بکەوە. ئێ ئێستا دێم. توخمە کورە توخمە وەرە وەرە هەتیو. بێواشی ئاگا لێ کەس نەبینێ. ڕاست کورە ڕاستە ئەوە چ دەکەی؟ یا الله یا الله یا الله یا الله یا الله لۆ نابێ ژۆرێ لە ژۆرە بڕژێنی لەسەر مافور ئێرە ئێرە پاک پاکە بە ناسەکە وتی تۆ عیب ناکەی دەولە دەوێ منداڵە دەرێ ئەوە لۆ زبری بەسەریدا بەسەردا من ئەدی کوادی چاو زبری ئەو بەسەردا کردیا ئەو هاتێ لێرە نەشانێ بۆ نایتێ وەرە شەڕ بەخۆ نییە عیب نییە کە تۆ مندارە مندار والله ڕاست دەکەی مندارە لە تویدا کوڕم ئەلیدا فازل لێ دەدای دەبڕۆ دە تو بڕۆ مارێ کورە وەخۆ لێت دایە کوشتیت لە تو کورە چ داوە شەڕ بەخۆ نییە شەڕ حتى صالح چی قال شەم إلا دەبی بداتە بەر شەپات کورە صالح کورە سام و هاتی لە برات لێرایە لە برات زبری بەسەریدا کردیە لێیدا کورە خراپی لێدا بەسە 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 صالح بەسە کورە صالح بەسە هەتیو. باشە من ون ئێستا بڕۆ ژوورەوە. زۆر حەزت لێیە ماڵەوەدان لێتە. ماڵەوەدان وتم بە لە ژۆر ڕووکەنەوە نەک ئێرە نەک ئێرە. تەمەشا زیقنەی مراوی ئێرە عەدم کردیە گەرەی تەمەن هندیە لەبەر دەرگای کەتیە ئاوەکە هەر نات چەندی زڕنە لەر ئاو نەهات ها بچمە مەسبەعی لۆ خۆم پەڵەوانیەکەی بکەم و بەرە تۆ ئەمەلانەت دیتیە لە سبەینێ هەتا هێوارێ فەقیران وەڵڵاهی خوا قۆتیان. کەوەلۆ نایە خوارێ وە چتەکە لە سەبانی خۆ عەرەز نی. دە ڕاوەستە مردوم رێ ئیشم هەیە. کچێ دە وەرە دەرێ کوندە بە بۆی. یەک دەقە مساعدەیەکم بکە. برۆ یەکەم جارە لە هاوینان باران باریتم بە سەتر ئەوە لۆ؟ برا هەتیم بارانی چ؟ ئەوە تۆ بووی؟ ئەرە وەڵا ئەوە چڵکاوی مافوور و بەتانی بوو. دەرێم لۆ هات ترشە. ترشە؟ دەبی خۆ دەردت بێ. خوا خێرت بنووسی ئەمە دەمویست بچمە مەسبەحی بەس باش بۆ تۆ ئاوت پێدا کردم. یاخوا بەخێر بێی بۆ مەسبەح. ئەمەش ئاومان بە زڕنای نایە. بڕۆ دەی. بەلای مەحەوت. بابە لە بابە دەن شەش کەس بوونەوانە. ئەی کۆرە مۆ کێ وەتی لێ کرد؟ کەس من لێم دا غێر زمانی تو. دەستیان بشکێ بۆ زمانی من. غێر زمانی تو. کورە چ سەهاتیە تو؟ باشە فەرموو فەرموو. ئەوە چیە؟ وەی وەی. هەیکەل عەزمی. ئەوە چیە لە مەزبەح هاتی؟ ناوەڵا. ئەدی. کورە گوتم لێ گەر ئەوڕۆ بە ئیسراحەتی دەچمە مەزبەحی. ئێ باشە. کۆرانێ نییە ئەوانەش هەر هەرایە. والله لە مناین لە مەزبەح هاتی. تۆ لە من دەپرسی بزانم چم لێ هاتیە؟ کورە ئەوە چ بوو؟ ئەوە چ بوو؟ ئەو جارە مریشک دەباری. وابزانم ئینتفازەیە. کاک شەعبان ئینتفازەیە. ڕاوە ڕاوە برینەکەتان برینەکە. کۆرە بم وەلو ئەو جیرانە وازمان لێنانی بە قورعان. چەند جیرانێکی خراپن. ئاگا لێیە. کۆرە بم زان چیان لێ هەموو خەتای تۆ. هەموو خەتای ئەو ژنەیە. هەموو خەتای ئەو خەتای منە بە خۆیان بێ حەیان. مشکلەکە تۆ کردت. وایە وەنیە؟ دەزانی چییە؟ بەلێ. وابزانم بار نەکەی؟ بەرێ وەڵا بار کەینەوە. لە دەست مەڕ و بزنیان ئەرێ وەڵا دیتم. کاک شەعبان. ڕاو قەمەر سناعیەوە. نا. قەمەر سناعی بەر بۆ. لە عاسمان. تەلەفونکە. عەیب ناکەی لە خۆت یان لۆ چییە؟ تەلەفونکە. تەلەفون تەلەفون تەلەفون. کاکە ئەم بەس مەلەوانی دەسانم کاکانە نازانم. ڕاستە چاوەکەم ڕاستە چێ؟ دانیشە دانیشە برام. باشە کاکە داش. داش بابەکەم داش داش عەیبە. پێنج دەقە پێنج دەقە ئیشمان هەیە. کورە سەردامە کورە چێکەی تو کاک شابان تەلەفونکە. تەلەفونکە کاک شابان تەلەفونکە. وەرە وەرە تو تۆ ژنی قسە مەکە. تەلەفۆنەکان لە کێ؟ تەلەفۆن تەلەفۆن ئا لەوێ لە حەمامێ تەلەفۆنکە باشە دەمێ لە حەمامێ دانایە برێ لە ژۆرێ. ئا لە ژۆرێ لە من تێکسوو سەرم دێشێ. ئەوە هەر زەمی ئێمە دەکەن دوو سەعاتە من گوێم لە قسانی ئێمە ها باسمان دەکەن ئێمەش ئاواتان لێ دەکەن. باشە عەیبە بابا عەیبە. ئەی بەنە بۆ ئێمە یا لە بۆ ئێوە هەر زەمی ئێمە دەکەن. دیایەتی وا دەبی. دەڵێ بەنان ئاوی ئێوە دەشین ساڵح تیانگرە تیانگرە تۆ بگرەوە. بگرەوە. تەلەفۆنکە کاک تەلەفۆنکە. تەلەفۆنکە. وەی کەیفی خۆتان حەزتان. دەرە دەرەوەی بازنەیە. ئێوە دەکا قسەی ئەو خوشکە ڕاست. ئەرێ ڕا ڕا پرسیارە. ئەوە چەند لتریەوە برا؟ ئەوە پێنج لترێ ی حەیوانە. ڕاستە؟ ئەرێ وەڵا. ئەوە میتی کاکە. چەندە تا تێدەکرد؟ کاکە ناوت چیە کەچە کەچە. بەرە بەرە. وتی چی لە دەرەوەی کوێیە؟ دەرەوەی بازنە. ئەی عەمری نەمیرەوە لە کوێیە بە نشکاوی؟ لۆ خەناوکەت دەوێت و؟ وەڵا ئیشم پێیتی. دخوا. تۆ تەلەفۆنکە با نەژدەبێ. وەڵا. ئەرێ وەڵا با نەژدەبێ با بەلەدێ بێ. با بێ. بۆ ئێمە پشت بخرین. ئا ئا ڕاستە ڕاستە. شابان تەلەفۆنکە. ئیسعافە؟ ئا نەژدە. برێ قادر مەبینم. زۆر باشە. ئا فەرعی ئەسڵەعەکان. هەبێ فەرعی ئەسڵەعەکان بە خۆیان دەزانن. تەلەفۆنە کیستە؟ ئا دێ سەرچاوە بەخێر. سەرچاوە. ئەوە چ دوێ؟ ئەوە ئێستا دێن دەرەوە شۆرتە. دادێ شۆرتە. وەڵا درۆی دەکەی. درۆی دەکە؟ پێشتر لە دەرەوەی بازنە بوو ئێستا کە ناو درۆی دەکا وەکوو سەگ ئەوتە لە ناو بازنەی. ئامادە بۆ تاکە نەعلەنە خۆتا ئیشتا پێ دەبی. کاکا سکوت بکە. تاکە کەیدی داکم ئیشی پێیتی. بەس ما ئەوەی بگرەوە ئیشتان پێ دەبی لۆ خۆتان. کاک شەعبان کاک شەعبان وەرە لە دەرکەوە بڕۆ لە دەرکەوە بڕۆ کاک شەعبان کاک شەعبان. هەرە وەرە خوارێ وەرە خوارێ وەرە خوارێ. بێزەحمەت. هەستەوە. ئەوە جێسکە بە بۆنەکانە یان بێ بۆنەکانە؟ دە هەستە خیت بۆ تۆ. هەستە بڕۆ شوتە بێ. تەکسی بوو تەکسی. مازدا مازدا. زوو دەگەیە باش. زوو. بڕۆ ژۆرێ دای. بڕۆ ژۆرێ. ساڵح. بەرێ. دەڵێم دەبێ بابەت حدز نەکەن و نەیخەنە ژوورەوە. ڕەبی حوکمی کە لۆ خاتری قورئانی شەریف. ئامین بۆ خاتری ساڵح. دەڵێم ئەوە چییە کوڕم فێر بووی؟ ئەوە فێرە ڕیازە دەبم کەللەی بایم. ئەرێ ساڵح. بەلێ. ئەو پیاوە قوڕبەسەر ئەو هەموو لەفافە چ بوو بەسەریەوە؟ دایە درۆی دەکا. ها. ئەرێ وەڵا. سەری نەشکاند. نا نا سەری نەشکا. ئەی ڕەبی خوا لە ناوی دەبی. ئەرێ وەڵا. دەڵێم. بەرێ. بابە بزر بوو دەبێ چ بکا؟ کا ئەگە بریان بردبایە پشت ئەبوو غرێبش هەر کەم بوو چونکە ئەو فەردەنە کار کرد ئەمە هینا شاری. وەڵا ڕاست دەکەی. دەڵێ بە شەر پێکەنینی دێ. بەدەستە خوێن نییە ئەدی ئەرێ وەڵا. ئەوە نەخۆشیە ڕۆڵە نەخۆشیە. لێی گەڕێ با بگیرێ حوکم. ئەرێ ئەو تۆ چ؟ ڕاوە کوڕە بەخوا وەزان با. هەستە زان هەستە کوڕە. هەستە. کورە هەستە بزانە بابتە. ساڵح چەنە چەنی لەگەڵ نەکەی. چێ؟ چێوە چێوە؟ بابا بابا داکم هاتەوە بابا. ئێ بابێ بەخێر بێتەوە. پێش مێسوو. ناکەوە کرا. ئەرێ وەڵا هاتەوە زگەستوورە. هیچ نییە وز بە دەمە بگرە کوڕە. دەڵێی هەوری بەهارە و دەگرمێنێ. هەستە کورە هەستە. چییە بابا؟ هەستە دەی هەستە. وەرە و لا کوڕم وەرە و لا هیچ نییە وەرە مارێ وەرە. وەڵا. چەند ماندیە ماندی؟ وەرە ئێ. کو ماندی نەبم قوڕبەسەری و مالوێرانیەکە هەر لە بۆ منە. ئەتوو تووشی مشکلەت کردی نەمەتی نایتە شاری. قسەیتی خەتای تۆ بوو. خەتای من بوو؟ ئەدی. بە دوام بمان بە شاری بمان ئەوەتان لە چاویدا بوو. ئێ چمان وەڵایی کردووە؟ کوڕم دەزانی چتان کردیە ئەوی ئەنگۆ کردیتتان بەخوای نییە کەس بە کەس ناکاتن. دە باشە دەی درۆی دەکا لە فامی لە سەرە خۆی دایە. درۆی چێ ئەوان باش بوون ئەوان جیرانی باشن واللە هەر یەکی دیبایە تەنازولی لە بۆم نەدەکرد دە ساران دەچوومە ژۆرێ. لە ترسی داکم تەنەزولیان لە بۆ تو کردیە. ئەدی کورە وەزبن کورە ئەوان پیاون بە قورعان خراپیەکە هەموو ئەمەینە حەوزە هەستە با بچین دەست لەناو دەستیان نێین لەگەریان پێک وەرنەوە باشترە. کێ پیاوە؟ کورە ئەوە ئەمە لەو دووسە ڕوتەی زیاترم نەدیتیە هەر ئەوانیش ئینسانترن لەمە باشترن. وەڵا داکم لەوان پیاوترە. ئەدی زبری لە پێشا کەوا ڕوو نەکرد. کوڕم بەسە تەنازولیان لۆمان کرد ئەوان ئەوان زیرانن ئەمە زیران نینە خراپیەکە ئیمەیە ئیمە. ئەتۆ هەندەی مەرێ مە سەرم بخورێنە دایە دەی. شەتی وەچی ئەمێڵی ڕۆنەوە. ئارەقەیە دەی. کورە بەسە سالعۆ. دەڵێم ئێستا بچینە ماڵتان. ئا ئێستا هاتنەوە مارێ لەگەرە من تەنازولیان لە بۆ من کرد واللە تەنازولیان نەکردبایە زابتەکە دەزانی چی دەگۆ دەگۆ هەردوو چاوتان دەردەینم گەورە و گسکەتان دایەمە ژۆرێ زارە شیدی لەگە جیرانا خراپ بن. ئە ساڵحۆکە گوێ لێیە. من دەمزانی ئەو هایە هەر دەتانگۆ شار شار. باشە ئێستا تو دەرێی چ بکەین؟ ئەمن قەرارم دایە بەوانیشم گۆتیە ئەوڕۆ سبەکی لێرە نامینێین دەچینەوە گوندی. ئۆه دیسان لۆ گوندیمان کورە کوڕم لەوێ هەر چ بکەین لەوێ ئیسراحە خۆ ئیسراحەتە کەس شکاتمان لێ ناکا لەگە کەس بە شەڕ نایەین. ئێستا تو چ دەرێی تەلەفیزۆنیان هەیە ئەو مارە؟ ئەوانە هەموو شتیان هەیە. ئێ دە مادەم با بچینە کنارەکە ببینینەوە خودا عەفوت کە مادەم تەلەفیزۆنیان هەیە. ئەی لۆ ئەناڵی. ئەدی بابۆ. ئەما کوڕم لەوێندەرێ نەکەنە هەرا. نا نا کەمێ باشە. نا نا بابۆ. بە قسەی خۆش لەگەریان بدوێ کچێ ئەتوو ها بە قسەی خۆش لەگە ژنەکەی لەگە پیاوەکان لەگە هەمیان باشە کوڕم. هەر بە تەقلە دەچمە ژوور. ها دە با بچین دە. ئەدی بە تەقلە دەچمە ژوور لێیان. بڕۆ دایە تو لەم گچکەتە. بەس سەری تۆ گەر لەبەر زابتەکەی نەبایە نیە دەبایە دە ساڵ حوکمیان. ئەمن ئاگام لێ بوو زابتەکە زان چی پێ وت وتی ئەوان لە کوێ هاتنە وتم وەڵا نازانم جیرانمن ئاه لەبەر خاتر حاجیەکە نەبوایە قەڵەوەکە فەلاقەیان دەکرد وایە؟ وایە وەنیە؟ کورە بابە خۆ بەشەر نییە ئەو دەمو عەفوت کرد. چۆن عەفوی خودا نەکرد؟ بە تۆ عەفویان مەکە ئەمان جیرانێکی خراپن. بابەکەیان پیاوانە بابەکەیان پیاوە. ژنەکە دنیای خواردوە. ئەی ناکەی چ لێژی بکەم وەنیە کاک شەعبان؟ وایە وایە. ئێرە زان چیان لە من کرد؟ ئەمە دەبی ناوێرێ باش قسە بین بکەین. ئەوان خراپن دەبی ئەمە باش بین تەفاهوممان هەبی وەنیە؟ زابتەکە وتی وتی محۆ من ئەگەر لەبەر خاتر تو نەبی لەبەر خاتر کاک شەعبان نەبی هەڵی دەواسم دە ساڵ حوکمی ئەکەم تێدەگەی یان نا ئەدی وەی وەنە کاک شەعبان دەبێ ئێمە عەفوی کە لەبەر خاتری بابی. چونکە ژنەکە ساحەتی کرد با نا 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 وابزانم دەرکێ بڕۆ بزانم کێ ئەوانە نەبن. کێیە؟ وتیان ئێوارە دێینەوە لەبەر ئەرێ واللە. اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله. کێیە؟ خۆمانی. فەرموو. سلام علیکم. علیکم السلام. لە ماڵەوەن؟ باشی؟ باشی؟ سان مەکەن دەبڕۆن بە بێدەنگ. دەی ئەوە هاتی ئەوە ژنەکەیە؟ بسم الله ولێ لێماندا. فەرموو فەرموو یا خوا بەخێر بێت. فەرموو. سلام علیکم. سلام رحمت الله. سلام علیکم. ئەوە جیرانە باشەکەمان عمر درێژ بی. خێراتن باش سەلامەت کاک مەڵۆ بەڵێ کاک شەعبان بەخوای بەڕاستی ئەمە شەرمەزارین گۆ بووین ئەو چاکەی ئەنگۆ لەگە مەتان کرد کەس لەگە کەس ناکاتن ئەمن مەمنون بوو چاک و تەنازولتان کرد بەخوای باشیەکە ئینگۆیە خراپەکە ئیمەیە. مام حاجی قوربانت بم من قسەم نەکردبوو بەس لەسەر ئەو زبڵە بوو وتم وێنە ئەگەر وایە بێنە ژوێرت هەر لەسەر مافرەکەم ڕایم کە وانیان ئەتۆ ئەستا چت کرد دانیشە کوڕم دانیشە وتم لەسەر منداڵەکەت دانیشە کوڕمە تونەوە دانیشە شێوە شێوە سپۆرتە ئەوە قسەی نەکرد یەنە ئەوەتە ساڵح کوڕە ساڵح عەینە مەیمونەکە دانیشە کوڕم عەیبە زۆر ریازە دەکەم. ئێ لە ماڵی خۆمان بەخوایەوە مندارەکانشم نسیحەت کردیە ئەوانە ئاخر بوونە گۆتیان بابە جارەکی دی ئەمە تەداخولیان ناکەین باش دەبین بەس بمان بەوە گوندی ئەو هایە باش بەس کاک مەحۆ کاک شەعبان کە چووینە گوندی دەبی لەوێش بێ سەردانمان. بەس لێمان نەدەن ها. کاشکۆ نا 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 کلاشکۆ بێ لێ نا نا دەمانچەی لێ نا بە پێمەڕێ دەتکوژن. ئا لێرە گەلە کەممان خوارد ئەوجە نۆبەتی گوندیە. مەحۆ خەمتان نەبی بەخێر بێن سەر چاومان ئەوی فەرقی نیە ئەمەش هاتوچۆتان دەکەین ئانگۆش هاتوچۆمان بکەن بەڕاستی ئەمە غەڵەت بووین. ئەشهەدو بیللا غەڵەت بووین. ئەمە مەمنونین مادەم ئەنگۆ دان بە غەڵەتی خۆتان دادەنێن زۆر مەمنونین ئەنگۆش ڕێزتانەیەوە ئیشاڵڵا دەبینە خزمیش. ان شاء اللە بەس ئەمن لێکم داوە ئێرە لە بۆ من ناگونجێ لۆ من گوندەکە باشترە ئەشەدەم بلە برۆ گوندی وەنیە بچینەوە گوندەکە لەوێ باشترە بەخوای زار بەزار ماست و پەنیریشتان لۆ دەینین. خوشکم فاتم وەرە گوندێ لە پەنیر و ماست و ژاژ و کورە ئەنواع وشکا هەر خۆت لۆ بێنەوە بۆ شارێ. نا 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 نامانە دایکم مەمنونتم خۆش بی یاخوا ئاوەدان بێ ماڵ. گەردنمان ئازا کە زۆرمان عەزیەت گەردنت داون. خۆش و ئازا بێ ئەی وەڵا گەلەک مەمنونتانین ماڵتان ئاوا بێ. حسکۆ. دەڵێم نەڕۆین. بەرێ وەڵا ئەوجە با هەستین بڕۆین. دانیشە. ئەوجە گەردنمان ئازا کەن. هەر ئەو ڕۆسمەیمان لێرە مایە. خوا حافیز گەردنمان گەلە ئازا کەن. حافیز بێ خوشک. سەرچاو سەرچاوم حالی. بەخێر بێ. سەرچاو. گەردنم ئازا کەن. گەردنتان خۆش و ئازا بێ بەخێر بێ خوا سەرچاو. حافیز گەردنمان ئازا کەن. سەرچاو گەردنتان ئازا بێ. گەردنمان ئازا کەن. ئەو نام شکا. بەس وەبزانم ئەو لاشم دەشکێ. وەنە بەخێر بێ سەرچاوم. چاکە بن ئینشاڵڵا ئاوەدان بێ و ماڵ. بەخێر بێ سەرچاوم. مەحو ئەوە بەس نەکە نەبووی. نا نا ئەو نییە ئەو نییە ئەو نییە ئەو نییە. نارێ ئەوجە مێشەکانیان هەموو تێر ڕیخ بوون مارەدام خوا ڕەحمی کرد ڕۆیشتن ئەو مێشە کوبە بە شەری وەردا یەکسەر جێی کێستور دەکرد الحمدلله لە کۆرە مشکلەش بووینەوە خوا حافیز. باشە کوڕم شار ئاوا خۆشە؟ ئەرێ واللە دایە شار ئەوەندە خۆشە ئەوەندە خۆشە. کا پارەی ماستەکە پارەی 12 مەنزەر ماستەکە تینە؟ یعنی کوڕم ساڵحۆکە شار ئاوا خۆشە؟ ئەرێ واللە دایە شار ئەوەندە خۆشە ئەوەندە خۆشە زەلامی لێ جواب مەدەوە ما جواب مەدەوە کەم یەکسەر دەرێم پارەی ماستەکە ناپاکریم دێ. ئەمە کەی بە خەبەر بێ مملەکە شاری ئەوە قسە لەگەرە من دەکات و لە ناوە خۆی ئێ معنای ئەمن ڕاوەستم شاری وەساڵە دەبێ ڕاوەستیت کاکە. ئەدەی ئەو ئەدەی ئەو ئەوە بزن دژ بزن دۆشینەوە هایە کونەکە پووی ئەوەندە پێ فش کردیتەوە وەرە لای کاکە وەرە لای لاکە کورە لاکە لاکە. بەخوا دیوێ جەکە جەکە. ئەدەی ئەو ئەدەی ئەوە چ دەکەی؟ بزن دەدۆشم. ئەوجە تخوا بزن دۆشینەوەیە کونەکە پووی ئەوەندە پێ فش کردیتەوە. برا تۆ دەزانی چیە برا؟ ئەوە چی؟ زمان دەچی بدەمە ماری بەر بە شاتڕێ بەخوای جیرانێکی باشە. کورە وەرە وەرە دەعبا تۆ وەرە کەس لە پشت خۆ شەرمێ دەکا. کرە وەرە ئێرە وەرە ئێرە. فەرموو کێیە؟ کاک شەعبانە توی؟ ئەمنم زانست پێ دەرێم دەرێم بەڕ بە شاتڕ لە مالێ برێ ئا. بە شاتر هاتم بابم یعنی؟ ئا ئەمن دەرێم ئا برێ ئا لە مالێ ئا دەرێم برێ بەڕ بە بۆ هاتیە باشە دەرێ باشە. بڕۆ بکشێ بکشێ بکشێ. دینارێکم لەبەر چی نییە؟ ئەو ئەو مەسەلەکەی. وەڵا ئەو مشکلەیە. کاکە بێینەوە سە مەسەلەکەی خۆمان. ئەوەی شەرت یەک ساعتە دەستم وام کردە وام کردە. دۆکە ڕاست برا ڕاست. دەی. بۆ یەکەم جارە لە هاوینان بە سەتر ئاو بباری. با عەجایب. ڕاوە ڕاوە ڕاوەست بەس پێ دەکەن بەس پێ دەکەن ڕاوە ڕاوانە بەس پێ دەکەن یەک دەقە بەس پێ دەکەن بابا دێڵە بڕۆن دەی ئێوە کو دەبی دەنج هاتە ناو کامرە تێکەوە ئەلێرە ئاوە دە. سەیرم مەکە لە کامێرا بکەوە ئازم بکە. کاک شەعبان وەرە لێکە. بەکە بابەکە بەکە دووبارە کورە دووبارە بەسەری شکا سەری کوڕە بابەکە بابەکە بۆ مەکە. کورە دووبارە ئەمن چم گۆ خۆنەم گۆ ئاسنی گۆتم بە جێ ئێ فەرقی جێسکەوە چییە؟ سەرت شکاندم زانم چم گۆ. براوە لە خۆشی. ئەمن نەت گۆتم. ئەوە.